صدق اللە العظیم. بەخێر دروستی مامۆستا سەلامەت بیت. کاکە جان. بەلێ. با بە ڕوون ڕەوانی پێتان بڵێم برایەکەت غەدرێکی گەورەی لە کەسێک کردووە. غەدر؟ بەڵێ. مامۆستا غەدری چ؟ مامۆستا ئەمن لە ژیانمدا مێروسانەکم عەزیەت نەدایە. نا من وای بۆ دەچم کە ئەتوو غەدرێکی گەورەت لەسەر کردووە، تاوانێکی گەورەت کردووە. نا نا مامۆستا پیاوەکەی من قەت زیانی بۆ هیچ کەسێک نەبووە. مامۆستای بەڕێز بڕواتە بێ ئەوە برای خۆمە لە هەموو کەس زیاتر دەیناسم هەتا ئەو دەقەی وا لەگەل تو دانیشتینە باوەڕ ناکەم ڕۆژێک کێشەکی نە لۆ خۆی دروست کردبی نە لۆ بۆمان. کاکە جان بەلێ. ئەوە بەسەر ژیانی خۆیدا بچیتەوە تاوانەکەی ببینتەوە پاکی بکاتەوە چاک دەبیتەوە. مامۆستا بە قوربانت بم تاوانی چی و هەڵەی چی هەستە برام هەستە با بڕۆین هەستە ئاتا تاوانبار چی نەکردین هەستە با بڕۆین. مامۆستا بە قوربانت بم دڵت چ نەکاتن ئەوە سەرێشەکیە بە خۆشی نازانی چ قسان دەکاتن. خوا شفای بدا ان شاء اللە. ئەو ماڵەی تو هەر ئاوەدان بی یا اللە خوا حافیز یا اللە دانیشە مامۆستا دانیشە. خوا ئاستان بی. لا حول ولا قوة الا بالله خوا هدایەتیان بدا خوا شفایان بدات. وەرە تاڵ. ئاخ سەرم. وەرە بارێش دانیشە وەرە. ئۆف. چۆ لە من ڕەت. کەسی بێگانەمان لە کنیە. جەمیلە، بە خۆت دەزانی دختۆری دنیایمان هەموو پێ کرد، گوتیان عیلاجی لە کنە مەندیە. ئەوە بردمانە کن مامۆستای ئاینیش، مامۆستای ئاینیش سەری سوڕما گۆتی دیارە ئەوە زەمیری مورتاح نیە. بابەکەی خۆم، برایەکەم، ڕاست و ڕاست پێمان بڵێ، ئەتوو ڕۆژێک لە ڕۆژان غەدرت لە کەس نەکردیه؟ برام، ئەتوو ها لەم ڕادەمینی، ئەم کەی لێ پیاوی ئەوەمە غەدر لە کەس بکەم؟ بەهروز گیان، باش فکر بکەوە، بزانە لە زەمانی گەنجایەتیت پارەی کەست نەخواردیە، قەرزدار نی؟ نا، شتی وا نیە هیچ. بابە بە باشی فکر کەوە، ڕەنگە بەو زمانەی توو خەڵکەک تووشی دەردەسەریەکی بووە، بەڵایەکی بووە، دە فکر کەو بەهرۆز خۆت ڕزگار کە لە وەزعی براکەم. کورە برام داک و بابم بە جوانترین شێوە ئەمەیان پەروەردە کردیە. ڕاست دەکەی. خوایان پەروەردە کردین ڕۆژێک لە ڕۆژان قسەی خراپ لەسەر هیچ کەسێک نەکەی. ئێ دە باشە قسەکانت تەواوە تەواو بەس فکر کەوە فکر بەخوای هەمکە شتەکت هە بە خەیالی دادێ دە فکر کەوە دەی. شتەکی وام بە خەیاڵی دانایە نازانم نا. دەی بەهروز گیان جوان بیر بکەوە بزانە هیچ شتێک نییە؟ هیچ شتی وا نییە. بەهروز فکر کەوە براکەم دەی دە دەی. با. دە بیڵێ دەی. شتەک هەیە. کەسێک هەیە دەبی بە زووترین کات ماری ببینینەوە. سلام علیکم. علیکم السلام. خوشکەکەم ئێرە مالی خەجخانە؟ بەڵێ ئەمە خەجخانە. ڕێ هەیە بێنە ژۆرێ؟ لۆ خێر. وەڵاهی ئەوەی ڕاست بابەتەکەیە دەمانەوێ لە بۆتی باس بکەین. بابەت؟ بابەتی چ؟ ئەتوو ڕێمان بدە بێینە ژۆرێ هەموو شتەکی دەزانین. بەخوا کاکە ناتوانم بتکەمە ژوورێ لەبەرئەوەی هەر خۆم و کچەکەمین. هەر خێرە خێرت دەگاتێ. ئەخە چ بووە کاکە چ بووە؟ دە باشە زەحمەت نەبێ ئەتوو من وەرم داخ کەسەکێ نە ئەو سەیارەی دەیناسی یان نا. چێیەوە؟ دە توو وەرە مەترسە با. بێمە چێندەر کاکە خە بێمە چێندەر. کەسەکێ نە ئەو سەیارە بەس دەبێ تەماشەکەی داخۆ دەیناسی یان نا. دەوڕۆ. دەوەرە خوشکەکەم. دەوەرە خوشکەکەم وەرە. تەماشەکە داخۆ ئەو پیاوەی دەناسی یان نا. ئەوە ئەوە بوو ماڵی منی وێران کرد ئەو نەفرەتێ بوو با شەنگو دەهاتی دەرێ کاکە چتان لەم نەوێتن. بەهرۆز ئەو ژنە باسی چ دەکات چ لەو ژنەی کردیە؟ خاتوو خێرت دەگاتە ڕێگەمان بە با بێینە ژوورێ هەموو شتەکە لۆ باس دەکەین. خەدیج خان خەدیج خان خەدیج خان خەدیج خان تخوا ئارام بەوە لەناو کۆڵان هیچ ناوترێ ڕێگامان بدە بێینە ژوورەوە. وازم لێ بینن خوشکم وازم لێ بینن ئەو مجریمەی لابەن لە پێش چاوم. لە ڕێی خوای من هیچ ئیشەکم بەو مجریمە نیە بەس ڕێگامان بدە دوو دەقە بێینە ژوورەوە. بەخوای کاتت زۆر لێ ناگرم. زۆر باش. ئەتوو بڕۆ ئەوان بێن منیش دێم. وەرە بابیش وەرە.